دوا گفتوگۆی ئەمڕۆمان لەگەڵ میوانەکانمان لە چەند ڕۆژی ڕابردوودا سەمپزیۆمێک لە زانکۆی ڕاپەڕین بەڕێوەچوو دەربارەی هۆشیاری خانمان لەبارەی شێرپەنجەی مەمکەوە واروە خۆپارێزی لەم نەخۆشیە کوشندەیە. ئەم بابەتە گفتگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر دیاری برایم بەڕێوبەری گشتی تەندروستی ڕاپەڕین تۆزە قسەشەکەین لەسەر گیروگرفتەکانی تەندروستی لە دەڤەری ڕاپەڕین بە شێوەیەکی گشتی. دکتۆر دیار لە ڕێگەی سکایپەوە لەگەڵمانە. دکتۆر سڵاو لێبێ بەیانیت باش. سڵاو لە بەڕێزتان زۆر سپاس. سپاس بۆ بەڕێزە دکتۆر. ئەگەر لە سەمپزیۆمەکەوە دەست پێ بکەین سەرەتا بۆمان باس بکەیت چی تیا باس کرا؟ بەڵێ ئەم سمپۆزیەمە بە هاوبەشی ئێمە لەگەڵ وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین لەگەڵ زانکۆی ڕاپەڕین کۆلێژی پەرستاری و بە پشتیوانیەکی کەرتی تایبەت لە سنوورەکە توانیمان کە سیمپۆزیومێکی زۆر باش و بەسوود بۆ ئەو بەشداربووانەی کە لەم ڕۆژە لەگەڵمان ئامادە بوون و و دواتر بە شێوەی لە ڕاگەیاندنەکان و بڵاوکردنەوەیەکی باش تێدا بکەین کە بابەتێکی زۆر گرنگی ئێستای نەخۆشیەکانی شێرپەنجەیە و دەستنیشانکردنی نەخۆشیەکانی مەمکە و بەتایبەتیش لە سنووری داری ڕاپەڕین بەهۆی فراوانبوونی سنوورەکە و ڕێژەیەکی تووشبوون بەم نەخۆشیە و پێش دەستنیشانکردنی پێشوەختەی ئەم نەخۆشیە ئێمە ناوەندێکمان کردووەتەوە بە ناوی سەنتەری دەستنیشانکردنی نەخۆشیەکانی مەمک ماوەی چەند مانگێکە دەست بەکار بووە، بەڵام مەبەستمان ئەوە بووە کە هەم بیناسێنین بە خەڵکی سنوورەکە، هەم هۆشیاری بدەینە هاوڵاتیانی سنوورەکە بۆ ئەوەی بتوانین لە ساڵی داهاتوو لە پلانی ساڵی داهاتوومان ئامارێکی دروست و ژمارەیەکی دروست لە بەردەستی ئێمە هەبێ بتوانین بەپێی ئەو پێویستیانی سنوورەکە هەم لە دابینکردنی پزیشکی پسپۆڕ و هەم لە دابینکردنی کارمەند و دەرمان و و تیشکی پێویست لە سنوورەکە دابینیان بکەین. ئەم سیمپۆزیۆمە کە لە سنووری ئیداری ڕاپەڕین دەتوانم بڵێم لەو چەند ڕۆژەی ڕابردوو ئەنجامدرا بە مەبەستی هۆشیارکردنەوە بوو وەکو بە شێوەیەکی گشتی و بە شێوەیەکی سەرەکیش لێک نزیکبوونەوە و هاوبەشی و هەماهەنگیکردنی نێوان دام و دەزگا حکومییەکانی سنوورەکە بوو بەتایبەتیش ئەو هەماهەنگیە لە نێوان زانکۆی ڕاپەڕین لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین بەهۆی ئەوەی کە زانکۆی ڕاپەڕین سەرچاوەیەکی ئەکادیمیە و و لەگەڵ زانکۆی لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی ڕاپەڕین بەیەکەوە بۆ ئەوەی کە بتوانین لە تواناکانی کارمەندە خوێندکاران و مامۆستایانی کۆلێژی پەرستاری بتوانین سوودمەند بین لە تواناکانیان بە مەبەستی خزمەت گەیاندنی زیاتر لە سنوورەکە. باشە دکتۆر لەوێ کێ بوون بەشداربوونەوانەی هاتنە سەمپزیۆمەکەوە ینی هاوڵاتیان بۆیان نەبوو بەشدار بن بە تایبەت خانمان چونکە پەیوەست بوو بە هۆشیارکردنەوەی ئەوان دەربارەی نەخۆشی شێرپەنجەی مەمک. بەڵێ بەشی زۆری بەشداربووان بەشی زۆری بەشداربووان خانمان بوون ئەوەی کە بیندراو لە وێنەکانیش دیار بوون لەبەرئەوەی کراوە بوو بۆ ئەوەی هەر کەسێک بتوانێت بێت و سوودمەند بێت لە بابەتەکە بەڵام ئەوە دەش کە ئەو دام و دەستگا تەندروستیانی خۆمان تەواوی ئەو خانمانەی کە هەیە و پزیشک و کارمەندانی خۆشمان ئاگدار کرد بۆ بۆی لەو ڕۆژەیە لەوێ لەگەڵ لەگەڵمان ئامادە بن و بەشێکی زۆری فەرمانبەران و مامۆستایانی زانکۆ لەگەڵمان ئامادە بوون و بە هەمان شێوە خەڵکێکی تریش لە دەرەوە وەکو میوانداری میوانداری کرابوو لەگەڵمان ئامادە بوون لا دام و دەزگا حزبی و حکومییەکانی تریش بە مەبەستی گەیاندنی زۆرترین زانیاری. ئەوەی جێی دڵخۆشییە ئێمە لە ماوەی چەند لە ماوەی ئەو هەفتەیەی ڕابردوو بە تایبەتی و لەو هەڵمەتی ڕاگەیاندنی توندوتیژی دژی ژنانیش لە زمنیەوە کۆمەڵێک بابەتی پزیشکی باس کران بەڕاستی لەو لەو ماوەیە و لەسەر دەستی پزیشکانی پسپۆڕی سنوورەکەشمان و سنووری بەڕێوەبەرایەتی گشتی ڕاپەڕین کۆمەڵێک بابەتی پەیوەندیدار بەم نەخۆشیانە لە زمنی هۆشیارکردنەوە و لە زمنی بەرەنگاربوونەوەی توندوتیژی لە زمنی نەخۆشیەکانی ژنان تواندراوە بابەتەکان لەیەکتر نزیک بکرێنەوە و لەوێشەوە لە چەند شوێنێکی دەزگای دام و دەزگای حزبی بە تایبەتی و حکومیش ئەم بابەتانە باس کراون کە ئەمانە بەڕاستی ئەگەر بەشی چەند نەهاتبن بۆ سیمپۆزیۆمەکەش لە شوێنەکانی خۆیان لە ناوەندەکانی خۆیان تواندراوە سوودمەند بن لەو بابەتە. بەڵێ دکتۆر بێنە سەر باسی ڕەوشی تەندروستی لە دەڤەری ڕاپەڕین ڕەوشی تەندروستی چۆنە ئاستی خزمەتگوزاریەکان بە هاوڵاتیان چۆنە؟ بەڵێ بەنسبەت ڕەوشی تەندروستی ئێمە لە سنووری داری ڕاپەڕین بەپێی ئەو بودجەیە و بەپێی ئەو پلانەی کە ئێمە بۆ ساڵی 2022 لە بەردەستمان بووە بەداخەوە دەتوانم بڵێم تموحی زیاترمان هەبووە، لە بەرنامەمان بووە کاری زیاتر بکەین و کۆمەڵێک شوێنی باشتر ئیهتیمامی زیاتریان پێ بدەین، بەڵام بەهۆی ئەو بوونی ئەو ئەو وەزعە داراییەی کە هەیە و نەبوونی سیولەیەکی تەواو بۆی بتوانین پێداویستیەکانمانی پێ دابین بکەین. دەتوانم بڵێم ڕووبەڕووی بەشێکی زۆر لە گرفت بووینەتەوە کە ئەو گرفتانە لەوانە بێ بۆ هەندێک شوێن گونجاو بێ، بەڵام بۆ دامودەزگا تەندروستییەکان بە هیچ شێوەیەک ئێمە ناتوانین، ئەگەر چەند نموونەیەک بدەمە بەڕێزت، ئێمە ئەگەر بێت و پارەی تەواومان لەبەر دەست نەبێ بۆ دابینکردنی گاز، ناتوانین مۆلیدەکانی نەخۆشخانە گشتییەکان کار پێ بکەین و لەو کاتەشدا ناتوانین نەشتەرگەری بۆ خەڵک ئەنجام بدەین. ئەگەر بێت و بەشە بودجەیەکی تەواومان لەبەر دەست نەبێ بۆ دابینکردنی بەنزین، ناتوانین ئەمبولانسەکانمان بخەینە خزمەتی هاوڵاتیان کە ئەمە دەبێتە گرفت. بەداخەوە دەتوانم بڵێم لە ماوەی ئێستادا لە کاتی ئێستا و لە چەند مانگی ڕابردووش ئێمە بەو شێوەیە بتوانم بڵێم بە بارودۆخێکی دارایی زۆر خراپ تێدەپەڕین و بەشێکی زۆری گلەیی کۆمپانیاکانی دەرمانمان لەسەرە، بەشێکی زۆری کۆمپانیاکانی پێداویستی پزیشکی و تاقیگەییشمان لەسەرە. بەڕاستی کە ئەمە لەوانە بێ هاوڵاتی چاوەڕێی ئەوە لە من نەکات کە من ئەو وردەکارییانە ئەو بابەتانەی بۆ باس کەم ئەوەی هاوڵ. بەڵێ بەڕێزان پێم وابێ گرفتێک لە دەنگی دکتۆر دیارە دروست بوو بەداخەوە زۆر جارێمە کە لەگەڵ بەڕێبەرە گشتەکانی ناوچە جیاوازەکان قساکەین گفتوگۆکەین لە پرۆگرامەکان هەمیشە گرفتی سەرەکییان نەبوونی پارەیەن کە ناتوانن خزمەتگوزاریەکان دابین کەن بۆ هاوڵاتیان خزمەتگوزارە سەتایەکانیش بەداخەوە وەکو دکتۆر دیاریش ئاماژەی پێکرد کە بەڕێزیان بەڕێوبەری گشتی تەندروستی ڕاپەڕینن دەڵێ یعنی ناتوانین وەکو پێویست خزمەتگوزاریەکانمان بە هاوڵاتیان بگەێنین خزمەتی هاوڵاتیان بکەین بەهۆی نەبوونی پارەوە بە هیوایەوەی کە ئەو جیاوازیانە نەمێنێ و گرفتانە نەمێنێ لە ڕاپەڕین لە گەرمیان لە سلێمانی ناوخۆی سلێمانی لە شار و شارۆچکەکانی تر هەمیشە یعنی گرفتی بەنزین هەیە بۆ ئۆتۆمبیلە گشتیەکان ئۆتۆمبیلە حکومیەکان بۆ تەنانەت کارپێکردنی مۆلیدەکان لە نەخۆشخانەکانە یعنی ترەمە بەداخەوە گەر وا بڕوات خزمەتگوزاریەکان بەرەو ڕاوەستان نەچن بۆیە گرنگە بیر لە چارەسەرێمانە بکرێتەوە و حکومەت یەک حکومەت بێ حکومەتی هەموو ناوچە جیاوازەکان بێ بەبێ جیاوازی خزمەت بە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بکە ئێمە هەمومان هیوایە وا خوازین شانازی بێگومان بە حکوومەتەکەی خۆمان ناکەین بەڵام چاوەڕوانیەوەین کە هیچ جیاوازێک نەبێت لە نێوان شار و شارۆچکەکانە خزمەتگوزاری لە هەولێر و لە سلێمانی و لە دهۆک و لە هەڵەبجە و لە گەرمیان و هەموو شوێنەکان وەکو یەکتر بێ. دکتۆر دیار ئەگەر ئامادە بێ دکتۆر هەندێک باست لەوە کرد کە گرفتان زۆرە کە نەتوانن وەکو پێویست خزمەتی هاوڵاتیان بکەن پێم خۆشە لەسەر قسەکانت بەردەوام بی ببوورە کە ئەو گرفتە دروست بوو. سپاسەکەم بەنسبەت ئەوەی کە ئێستا لە سنووری ئێمە هەیە ئێمە بەڕاستی دەتوانم بڵێم بە حکمی فراوانی سنوورەکە و ڕێژەیەکی زۆری هاوڵاتیان وەکو باسم کرد ئێمە ناتوانین کۆمەڵی خزمەتگوزاری زۆر پێویست هەیە و هاوڵاتی ناتوانێت چاوەڕێ بکات بە تایبەتی ئەو ئەو خزمەتگوزاریە فریاکەوتنە خێرایانەی کە هەیە بە تایبەتی تیمی 122 بە تایبەتی هۆڵەکانی نەشتەرگەری و دابینکردنی دەرمان بۆ فریاکەوتنەکان هەموو کەسێک ئەکیدم هاوڕان لەگەڵ من ئەگەر بێت و هاوڵاتیەک سەردانی فریاکەوتنێک بکات کەلوپەل و دەرمان و پێداویستی لێ نەبێت دڵنیا بە گلەیەکی زۆر دێتە سەر ئێمە وەکو دامودەزگا تەندروستەکان بە تایبەتی گلەیی لە پزیشک و لە کارمەندانیش دەکرێت. بۆیە ئەمە بە شێوەیەکی گشتی و بە تایبەتیش بە دابینکردنی بەشە بودجەی تەواو و بە دابینکردنی پارەی تەواو بۆ کڕینی ئەم باشە. کەلوپەلانە دەبێت. بەڵام دکتۆر. بەداخەوە بەداخەوە کۆمپانیا هەیە سەنگەر و دەرمان و کەلوپەلمان پێ نافرۆشێت لەبەر ئەوەی ئێمە ناتوانین لە کاتی دیاریکراوی خۆیان مستحقاتەکانیان پێ بدەین. باشە دکتۆر چ خزمەتگوزارییەکی دیار هەیە وانەی کە باست کرد ڕاوەستابێ بەهۆی نەبوونی پارەوە یان ڕابوەستێ پێتان وایە کە ڕەنگە لە مانگەکانی ئایندەیە ڕابوەستێ؟ من یەک لە نمونە یەک لەو نمونانەی کە لەبەردەستی منە ماوەی شەش مانگە دوو ئەمبوڵانسمان کڕیوە هەموو شتێکی کۆتایی هاتووە بەهۆی نەبوونی پارە تا ئێستا نەمانتوانیوە وەربگرین کە پازدەی 12 ئاخر ڕۆژی ساڵی داراییش دەبێت یان پازدە یان شازدەی مانگ وەکو ساڵی پارەکە باس بکەم تا ئێستا نەمانتوانیوە ئەو دوو ئەمبوڵانسەیە پارەکەی بدەین و بیهێنین بخێنە خزمەتی هاوڵاتیان کە دەتوانم بڵێم گرفتێکی زۆر زۆر سەرەکیمان هەیە لە گواستنەوەی نەخۆش بۆ نمونە لە قەڵادزێوە. لە حاڵەتی بوونی ڕووداو و کارەسات. بەڕاستی لە چەند ڕۆژی ڕابردوو چەند بریندارێکمان هەبوو، ئێمە لە هەموو سنووری پشدەر ئێستا دوو ئەمبوڵانسمان هەیە کە بە کەڵکی ئەوە بێت نەخۆش پێ ئیحالە بکەین بۆ سنووری سلێمانی، ئەوە یەکێکە لە نموونە هەرە دیارەکانمان کە نەمانتوانیوە بەم شێوەیە دابین کەین. پارەی کرێکاری کۆمپانیا بە هەمان شێوە و پارەی دابینکردنی خۆراک بە هەمان شێوە و پارەی دابینکردنی دەرمان، دەرمانی ساڵی پار بە تەواوی نەدراوە بە کۆمپانیاکان، ئی ئەم ساڵەشی هاتۆتە سەر، بۆیە زۆر کات گلەییمان لێ دەکرێت لە لەو دابین نەکردنە کە بەڕاستی گلەیی ڕاستەوخۆش لە من دەکرێت، لە بەڕێوەبەرایەتیەکەم دەکرێت کە بەڕاستی مەسئەلەی پێدانی پارەش ئەوە لە دەسەڵاتی من نییە، بەڵام بەتەئکید لە نەمانی دەرمان و پێداویستی پزیشکی، نەبوونی ئەو دوو ئەمبوڵانسە وا دەکات کەموکورتی بۆ کارەکانی من دروست بێت، بۆ پزیشکەکانم، بۆ نەخۆشخانەکانم دروست بێت. هاوڵاتی لەمە تێگا ینی هاوڵاتیە کە دێ خزمەتگوزاری تەندروستی ئەوێ لەوە تێگا کە ئێوە ئەمبوڵانستان نییە بەنزین نییە یعنی پارەی پێویست نییە بۆ کڕینی دەرمان هاوڵاتی حەقی خۆی نییە کاتە نەخۆشخانە دەرمانی پێبیرێ هەر من بە دڵنیایەوە پێت دەڵێم هیچ هاوڵاتیەک قبوڵی ئەوە ناکا ئەگەر ئێمە خۆ ئێمە خۆمان لە شوێنی ئەو هاوڵاتیانە دابنێن لەم حاڵەتەیە قبوڵی نابێ ئەگەر ئەمبوڵانس نەبێ بۆ گواستنەوەی نەخۆش لە حاڵەتێک برینداریەکی هەیە پێویستی بەوەیە کە بگوازرێتەوە بۆ بۆ نمونە نەخۆشخانەی شار لە سلێمانی کە ئێمە ئەمبوڵانسمان نەبێ هاوڵاتیەکە ڕاستەوخۆ گلەیی لە من دەکا بەڵام دەبێ هاوڵاتیەکە من ئەوە بۆ ئەو مەوزوعە باسم کرد کە من لە لای خۆمەوە بە ئەرکی سەرشانی خۆم هەستاوم داوای بابەتەکەم کردووە، پێویستیەکەم داوا کردووە بە نووسراوی ڕەسمی و ڕەزامەندیشی هەیە و ئەمبوڵانسەکان دەتوانم بڵێم ئەوە نزیکەی نزیک دەبێتەوە لە شەش مانگ تا ئێستا نەمتوانیوە پارەی تەواوی بۆ دابین کەم و بتوانم دوو ئەمبوڵانسەکان بێنمەوە یەکیان لە ڕانیە یەکیان لە قەڵادزە بخەمە خزمەتی هاوڵاتیانم و لە هەمان کات من بەڕاستی بەداخەوەم زۆر بەداخەوەم بە هیچ شێوەیەک لە ڕابردوو وانەبووە کە کۆمپانیایەکی دەرمان بۆ تەندرێک یان بۆ کڕینێکی 40 ملیۆنی کابرا یانی ساحێبی کۆمپانیاکە بڵێ ئەگەر تەئمینم دەکەن لە پێدانی پارەکە دەرمانتان بۆ دێنم ئەگەر نا من داوای لێبوردن دەکەم ناتوانم بتان دەمێ و دەرمانەکانم دەگێڕمەوە بۆیە بەداخەوەم دکتۆر تا کەی ئەتوانن ئەوە بەردەوام بن ئەمە کو دوا پرسیارم تا کەی ئەوە بەردەوامە بن بەڕاستی ئەو بەردەوام بوونە من وەکو ئەوەی کە ڕوونکردنەوەی کە من دام بە بەڕێزتان لێرە و لە پێشتریش من باسم کردو بە نووسراویش وەزارەت و سەروی خۆمان ئاگادار کردوتەوە کە بەڕاستی ئێمە لە هەر ئەگەرێک لە هەر بارودۆخێک ناتوانین زیاتر بەردەوام بین ئێستا لەو پرسی لەو وەختی سەرما و سۆڵەیە دەمێک بەر لە ئێستا یەکێک لە مەڵبەندە تەندروستەکان پەیوەندی پێوە کردم لە سنوورێکی شاخاویە ڕێژی لەوێ زۆر ساردە داوای نەوت دەکات من دەتوانم تەنها 6 لتر نەوتی بۆ دابین بکەم ئەگەر 6 لتر پێم وانییە بەشی مە ئەو ماوەی زۆرەی بکا کە بۆ زستانێ هەمووی پێ تەواوکە ئەمەش بەهۆی نەبوونی بودجەیە بۆیە بە بڕوای من لە مەرحەلەیەکی خراپداین هیوادارم بتوانین بۆ بیدایەتی ساڵی داهاتوو ئەو وەزع و زروفە خراپە داراییە کە هەیە باشتر بکرێت، هاوڵاتی لە هەرێمی کوردستان هەموو وەک یەک سەیر بکرێت، خزمەتگوزاریەکان لە هەموو هەرێمی کوردستان وەک یەک بێت، بۆ ئەوەی هیچ جیاوازیەک لە نێوان تاک نەکرێ، جیاوازی لە نێوان سنوورەکان نەکرێت، بەیەکەوە بتوانین خزمەتێکی باش، خزمەتێکی چاک لە سنووری هەرێمی کوردستان بکەین. دکتۆر سپاس بۆ ڕوونکردنەوەکانت، سپاس کە لەگەڵمان بووی، بە هیوای ئەوەی چارەسەری گرفتەکان بکرێ.